بوو دایە؟ ئەڵێ ناهینم. چ؟ دەبێ لێ نەگەڕێن ئەو فیلمە بڵاو بیتەوە. ناوەڵا. دەبێ ئەو میمۆریە لێ وەگرم. ئەو فیلمە نابی دابەزی. بینە میمۆریەکەی. بۆچی خۆ من وتم دەبێ. بۆچی بەڕێزم ئەو فیلمە نابی دابەزی. میمۆریەکەم بدێ. نا. دەبێ دابەزێ. من بووم بە قوربانی دەستی نێر. ئیتر نابێ. نابێ هیچ ئافرەتێک غەدری لێ بکرێ. ئیتر نابێ هیچ ئافرەتێک تەعەدای لێ بکرێ. حەیا و حورمەتمان هەیە ڕەیحان. خوای گەورە دەزانێ ئێمە بە شەڕەفین. ئیتر نابێ لە ناو کۆمەڵگادا هیچ ئافرەتێک غەدری لێ بکرێ. دەبێ بە یاسا لەگەڵی بجوڵێنەوە. من دەبمە قوربانی. بەڵام چ جوابە چۆ خەڵکە بدەینەوە؟ ئازەزانی ئەحمەد چی دەگوت؟ ئەحمەدی خۆشەویستت کە چەندین ساڵە خۆشتی دەوێ؟ گوتی ئافرەتەکم ناوێ کە دەستدرێژی کرابیتە سەر. تۆ وەت قبوڵە؟ ها؟ قبوڵتە؟ من خۆم قسەی لەگەڵ ئەکەم تۆ خەمی ئەوەت نەبێت. من ئەحمەدم خۆش دەوێت. خۆم قسەی لەگەڵ ئەکەم خەمت نەبێ دڵنیا دەکەمەوە. ئەحمەد وەرە سوار بە. چی بووە؟ دە تو وەرە چەند قسەیەک ئەکەین. ویستم هەنێ قسە بکەین پێکەوە دەربارەی ڕێحان. ڕێحان؟ بەڵێ. فەرموو. ئەحمەد وابوو تۆ بە دایکی دوت کە گوایە ڕێحانت ناوێ؟ بەڵێ. باشە بۆچی چۆن دڵت هات؟ خۆ دەزانیت ئەو کچە لە پەڕەی گوڵ پاکترە. ئەوەی غەدری لێ کردووە ڕەفیقەکەی تۆیە. ڕەفیقەکەم بێ شەرەف بوو. چی بکەم؟ ئەی ڕێحان چی؟ تاوانی ئەو چییە؟ بەس لەبەرئەوەی کە نەیویستوە تۆ لەدەست با قسەی نەکردووە کە ئێستا قسە ئەکا ناتەوێ؟ نازانم چی بکەم. یانی تۆ ناتەوێ ڕیحان بێنیت؟ کام پیاو ئافرەتێکی هەیە دەست درێژی کرابێتە سەری؟ منیش و تۆش باش ئەزانین کە ئەو کچە چەند پاکە. ئەگەر وا نەبوایە منیش پێم ناوتی کە بیێنیت. بەڵام تۆ ڕیحان لە من باشترە ناسی کە چۆنە. تۆ قسەی خەڵکت بەلاوە گرینگە یا ڕازیکردنی خوای گەورە؟ خودای گەورە؟ ئیتر چی؟ یعنی خۆشەویستی تۆ بۆ ڕیحان هەرەوە نەبوو؟ من ئێستاش خۆشمەوێ. کەواتە چ شتێک ئەمێنێتەوە کە ڕێگری لێ بکات؟ لاپەڕەیەکی تازە هەڵەنەوە لەگەڵ ئەوە. دڵنیام ژیانت زۆر خۆش ئەبێت و ڕیحانیش زۆر باش ئەبێت. ئەوەی بەسەر ئەو کچە هاتووە کەم نییە. ڕاست. ئێستا چی ئەڵێیت؟ ڕازیم. چارەم نەما ڕۆشتمەوە. ئەوەندی ئیش بۆ دانابووم هەستم کرد بە ئانقەست وای کرد بۆی کەم بمێنمەوە لە کۆمپانیا ئەوەندی ئیش بۆ دانابووم. لە کۆتاییدا ڕەیحان چیرۆکەکەی خۆی باس کرد و مامم نەوزادیش. بەڵگە فیلمەکەی زۆر بەدڵ بوو. کچۆرە ژووری من. بەڵام تاکە شت کە لە دڵم بووە گرێ ئەوە بوو ئایا چۆن زانی کە ڕەیحانێک هەیە چیرۆکێکی بەم شێوەیەی هەیە؟ بۆیە مامم وتی. شادی، ئەو مەریوانە پیاوێک بوو زوو دەهاتە ئەڵمانیا. دیار بوو لێرە ئافرەتێکی ناسیبوو دەستدرێژی کردبووە سەری. بەڵام ئافرەتەکە پۆلیسی لێ ئاگادار کردبووەوە و دەستگیریان کرد. من بە خۆم چووم مقابەلەم کرد. دانی بە هەموو شتێکی دانا و پێی گوتم تا ئێستا دەستدرێژیم کردۆتە سەر کۆمەڵێک ئافرەتی دیکەش. بەڵام لەبەرئەوەی پارەدارم و توانیم بە پارە هەموو کێشەکانی خۆم چارەسەر بکەم. بەڵام گوتی تەنها شتەک هەیە لە خۆم نابوورم ئەویش دەستدرێژی کردنم بوو لەسەر ئافرەتێک بە ناوی ڕەیحان. بەڕاستی ئافرەتێکی پاک و بێگەرد و خاوێن بوو. شادی. بۆیە من ناونیشانی ئەو ماڵەم لێ وەرگرت چونکە دڵنیابووم ڕۆژێک دەیکەم بە بەڵگەفلیمێک. دەستت خۆشبی توانیت سەرکەوتووبی. دەستت خۆشبێ مامە گیان. گوێ بگرە بەیانی location ەکت لۆ دەنێرم بڕۆ ئەو شوێنەی لەوێندەرێ مقابەلەت دەکەن و ڤیزەت دەدەنێ باشە؟ باشە ئەی باوکم؟ لۆیش کارم کردیە کار ئاسانیم لۆ هەمووتان کردیە ئەتوو بەس بڕۆ ئەو شوێنەی حەقت نەبی. ئەها یانی دەعوەتنامەت ناردووە. بەڵێ بە تاکید دەتوو ئێمەلەکەت بکەوە هەموو شتێکت لۆ ڕوون دەبتەوە. ئێستا سەیری ئیمێڵەکەم ئەکەم. سپاست دەکەم مامە گیان. کچی خۆم بەرچاوان. مامە گیان سپاس بۆ هەموو شتێک. خوات لەگەڵ تاکو دیدار خوات لەگەڵ. خوات لەگەڵ. باوکە باوکە.